ما ماکرۆ سرج فلەنسا بە سەردانی ڕستمی گەشتی عراق و لەوبارێشەوە سەرکی دەستی ڕێشکارانی سۆکاتی کۆمارییارا لەل دو ڕژنامەیدا ڕێگەان فەنسا کار دەکات بۆ پشتیوانیکردن لە هەوڵەکانی بیسکردنی ربەری عراق لەسەر بناغەی دەوەتی خاوە سەری تەواویش مامەلە لەگەڵ ئەو وڵاتەدا دەکات. وەک سەر چاواگدارەکانی شاماژیان پێکردووە لەم سەردانی ماکرۆندا پرسی پەیوەندی ئابووری و ئەمنی تەندروستی نێوان هەر دوڵات کتگوۆی لەسەر دەکرێت. دوای ساڵی 2023ەوە ئەما سیێین ردانی سەرۆەکانی فەرەنسای بۆ عراق دوای ئەوی ساڵی 2009نییکلا سارکۆزی سروچە و کاتی فەنسا بە سرددانانی گەیشتە عراق و دەستپێکردنەوە پەیوەندی دیبللواتەکانی نێوان پاریس و بەغداش بە تایبەتی لە دوای روخان ڕژەمی بحسی پێشووی عراق بۆ تەمموزی 20 2004 دەگەرتەوە کاتێک فەرەنسا برێریدا پەیوەندای دیبلماتەکانی لەگە عراق دەست پێ بکاتەوە هەرروە لە دوانزەی کانونی سای500غااززیاو سەر کۆماری ئەو کاتە سەردانی پارسی کردو لە قانونی یەکەمی هەمان ساڵیشدا پاریس ڕزانددی پیششان با کەمکردنەوەی قەرزە کەڵەکەبووکانی لەسەر عراکە بە 4 میلیار ڕۆمە زەندەکرا. دواتریشلاشتنی ساڵی 2021 سەرۆک مامجلال لەسەر داوی ڕسممی جااکشیلاکی سەرکی فەەنسا، سەردانی پارریسی کردو ساڵی دواتریش بەرنااکۆشننەر وەزی دەروی فەەرەنسا ردانی عراقی کرد لە سەردانەکەیدا بۆ پارێ سەرۆک مامجللال داوای لە سەرۆکی فەەنسا کرد ڕۆڵی جابی خۆی بیجارەت بە تایبەتیش لە پشتیوانیکردنی بۆ پرسی دیموکراتی و بەرەنگاربوونەوەی تیرۆرو نیاتانەوەی ژێرخانی ئابووری. رککت لە ساڵی 2009 سک مام جلار سەردانی پارسی کردەوە کە ئەو کاتنی کللاسرکۆزی سروکی فەنسا بوو ئەوەش هەر لە پێاو و پێیسکردنی پەیوەندی دیبلۆماتەکانی نێوان پارلییس و باغدا لە ساڵی 24دا و فرەنسا وەک کە من وڵات پشتیوانی خۆی بۆ عراق لە دیژی تسانانی داعایش ڕاگەاند لە ساڵی 19سیەوە چندندین ڕێکوتناما لە نێوان عراق و فەرەنسای یم زاراون لەوانا ڕێکەوتنی هاوبەشی هاریکاری ڕۆشنبیری و زانستی و هوەری بۆ پارەپێدان هەروەها ڕێککەوتنی تایبەت بە هاوکاری لە ببارری بەرگ دیدا کە هەردووچان لە شانزی تشجیمی ساڵی دوای سەردانەکەی سەر مامجرال بۆ پاریس ئیمزای لەسەر کرا جارێکتر لە سیویێککی تشی یەکەمی ساڵی٢ دەدا هەرد دوڵاتگەیشتە ڕێکوتنای هانددان و پاراستنی هاوبەشیوە برهێنەکان چاوانش دەکرێت لەم سەردانەی ماکرۆن بعێراچەندین ڕێکوتنای گرنگ لە بوارە جاجاەکاندا ئیمزابکرن بە تایبەتیش لە بواری ئاوریدا